نیشانەکانی درۆکردن. مرۆڤی زیرەک دەزانێت بەرامبەرەکەی درۆی بۆ دەکات یان نا، چونکە درۆکردن کۆمەڵێک نیشانە لەسەر درۆزنەکە دروست دەکات. بینینی ئەو نیشانانە بۆ کەسێک کە بیانناسێتەوە یارمەتیدەرێکی باشە بۆ ڕەفتار و بڕیار بەرامبەر درۆکە. ئەو نیشانانە بریتین لە کۆمەڵێک زمانی جەستە و نیشانەی ڕەفتاری لە ڕووی زانستیەوە سەلمێنراون. گرنگترین نیشانەکانیش ئەمانن: زۆر دەست دەبات بۆ دەموچاوی، بەتایبەت دەست بردن بۆ لووت، بەڵگەیەکە کە قسەکانی درۆیە. پێکەنینی ساختە: پێکەنینی ڕاستەقینە بەوەدا جیادەکرێتەوە لەگەڵیدا چاوی کەسەکە چرز دەبێت و هەموو ڕوخساری دەگۆڕێت. بەڵام پێکەنینی ساختە تەنیا هەر دەمپانکردنەوەیەکە و هیچی تر. بەحاڵ شانی دەجوڵێنێت: کەسێک کە درۆت بۆ دەکات لەگەڵیدا بە ئاستەم شانی دەجوڵێنێت. ئەمە جیاوازە لەو جوڵەیەی کە ئەگەر قسەکە ڕاست بێت هەموو جەستە دەگرێتەوە. قاچی دەنووسێنێت بەیەکەوە: ئەگەر بینیت کەسەکە کە قسەت بۆ دەکات قاچی نووساندووە بەیەکەوە و بەنەئارامی ڕایگرتوون، مانای وایە درۆ دەکات. خواخوایەتی خێرا بەجێت بێڵێت، واتە خۆی ئامادە دەکات بۆ ئەوەی بەپەلا لێت دوور بکەوێتەوە. جوڵەی لە ناکاوی سەر: کە پرسیار لە کەسێک دەکەیت و لە پرسەری دەبات بۆ دواوە یان دەیچەمێنێتەوە یان وەری دەگێڕێت بۆ لایەک، بزانە وەڵامەکەی درۆیە. چاو تێبڕین: هەندێک کەس بۆ ئەوەی بیسەلمێنێت کە قسەکەی ڕاستە چاو دەبڕێتە چاوت، بەڵام ئەمە کردەوەیەکی دەستکردە و پێچەوانەی ڕاستە. ئیشارەت زۆر دەکات: مرۆڤی درۆزن هەوڵ دەدات بەرگری لە خۆی بکات و دوژمنکارانە ڕەفتار دەکات، بۆیە لە کاتی قسەکردندا زوو زوو بە پەنجە ئیشارەت دەکات. ئارەقکردنەوەی زۆر: درۆزنەکان بەڕاستی ئارەق دەکەنەوە، چونکە درۆکردن کارێکی سەختە و سترێس دروست دەکات. لە کاتی درۆکردندا پلەی گەرمای جەستە بەرز دەبێتەوە و کەسەکە ئارەق دەکاتەوە. جوڵەی دەست: درۆکەرەکە بێ ئەوەی بەخۆی بزانێت زۆر جار لە کاتی درۆکردندا دەستی دەجوڵێنێت بۆ ئەوەی سەرنجت بەلایەکی دیکەدا ببات. دوودڵی: بۆ شاردنەوەی درۆکە هەوڵ دەدات چیرۆکێکی باش دروست بکات، بۆیە لە کاتی قسەکردندا زمانی تێکەڵ و پێکەڵ دەبێت یان دوودڵی نیشان دەدات لە قسەکردندا. شتی دیکە باز دەکات: مرۆڤی درۆزن بۆ شاردنەوەی درۆکەی زانیاری وات دەداتێ کە تۆ داوات نەکردووە. بەرگری کەر: مرۆڤی درۆزن لە گفتوگۆدا بەرگری لە خۆی دەکات، بەڵام خەڵکی بێگوناح هێرش دەکات. وشەکانی کورد ناکاتەوە: ئەو کەسەی درۆ دەکات هەوڵ دەدات وەڵامەکە درێژ بکاتەوە و هیچ وشەیەک کود نەدات. بۆ نمونە، لەبری ئەوەی بڵێن نەمکردووە دەڵێت: نەخێر، من ئەو کارەم نەکردووە. پرسیارکردن یان دووپاتکردنەوەی قسەکانی تۆ: ئەگەر وەڵامەکەی بە پرسیار دەیتەوە یان هەوڵی دا ڕێ قسەکانی تۆ دووبارە بکاتەوە، مانای وایە درۆ دەکات. ڕەناوی من کەم بەکار دەهێنێت: بۆ نمونە، لەباتی بڵێت پێم وایە تۆ هەڵەیت، دەڵێت تۆ هەڵەیت. جەختکردنەوەی زۆر: مرۆڤی درۆزن زۆر جەخت دەکاتەوە لەسەر وردەکاری چیرۆکەکەی، لە بابەتەکە دەردەچێت و مەسەلەی دیکە دێنێتە پێشەوە. خۆی دەپارێزێت: مرۆڤی درۆزن کە قسەت بۆ دەکات هەوڵ دەدات شتێک لە نێوان خۆی و تۆدا دەبنێت، بۆ نمونە لاپتۆپەکەی یان کوپی قاوەکەی یان کتێبێک. بەکارهێنانی دەستەواژەی تایبەت: درۆزن بۆ ئەوەی متمانەت بەدەست بێنێت سوێندی زۆر دەخوات یان زوو زوو جەخت دەکاتەوە کە ڕاستیت پێدەڵێت. بەم فێڵە بیناسەرەوە: بۆ ئەوەی بزانیت درۆ دەکات یان نا، خێرا بابەتەکە بگۆڕە. ئەگەر هەستی بدڵخۆشی کرد، مانای وایە درۆی بۆ کردوویت. بەڵام ئەگەر نیشانی سەرسامی لێ دەرکەوت، کەواتە کەسێکی ڕاستگۆیە.